بۆیە دروست نییە سەرفیترە ئاوا زوو بدرێ. ئیمامی نەوەوی خۆی بۆ خۆی لە موهەزەبا ئەفەرمێ، ئەوپەڕی لە دوای 28 ی ڕەمەزان. خۆ ئەوەی کە سەحابە کردوێتی. ئاوابوونی خۆری کۆتا ئێوارەی ڕەمەزان بوو. کاتەکەی تا کەی ئەمێنێ؟ هەتا پێش نوێژی جەژن، لە دوای نوێژی جەژنەوە ئیتر ئەبێ بە سەدەقە. سەر فیترە واجبە لەسەر هەموو فەردێکی موسڵمان، مناڵ بێ ڕۆژێکیش لە دایک بێ واجبە بیەی، عومری یەک ڕۆژیش بێ بەس ئەوی لە سکی دایکایەتی نایدەی، عەبد بێ حوڕ بێ هەرچی بێ. ئەمڕۆ بە زۆری کۆیلە لە بری خۆی دەریەکا، سەیدەکەی بۆی دەرناکا چونکە معاشی نەیاوەتێ. ئێ جا بۆیە ئیلا بێ دەربکرێ ئەویش لەسەر هەموو تاکێکی موسڵمان واجبە، بچوک و گەورە و پیر و گەنجی هەمووی ئەبێ دەربکرێ. مقدارەکەشی بڕەکەی چەنە و چییە؟ پێش هەموو شتێ خواردنە، چونکە نەسی حەدیثەکە فەرمێ طعمە، طعمە خواردنە. طعمەکەش کە حساب کراوە با بڵێین ئەگەر بێت و برنج بێ 2 کیلۆ 400 غرامە، ئەگەر بێت و مێوژ بێ کیلۆیەک و 600 غرامە، ئەگەر بێت و خورما بێ 3 کیلۆیە. بەو شێوە توانی ئەوە بەی بەسەر فیترە. خۆ مەرج نییە برنج بەی کاکە، خورما بە، مێوژ بە. خەڵگێ نەخۆشیانەیە کەم خوێنە، بڕۆ کیلۆ 600 غرام مێوژی بۆ بەرە لە بریەر نەفەرەیە، 3 کیلۆ نیو برنجی مێوژی بۆ بەرە لە بری دوو نەفەر ئە بۆ شێوە. جا بۆیە ئەتوانی ئەو بابەتانەی کەش بێ ئەتوانی تێکەڵاویکی. چەند نەفەرن لە ماڵە؟ سێ نەفەرین، با نەفەرێکیان خورما بێ، نەفەرێکیان مێوژ بێ، نەفەرێکیان برنج بێ، با تێکەڵاو بێ. ئەم هەموو برنجایان نەمو برنجایانت وایان نا، دوو نەفەریان با برنج بێ، نەفەرێکیان خورما بێ، نەفەرێکیان مێوژ بێ. توانی ئاوا تێکەڵاوی کەی، خۆت دەستکاری بکەی بۆ خۆت باشترە. جا بۆیە باشتر وایە کە چی بێ؟ ئەو خواردنانە بێ، نەک بە پارە بیەی، بە پارە مەیدەن. بەس ئیمامی ئەبو حەنیفە فەرموویەتی یجوز دفع ثمنه، دروستە نرخەکەی بەی، نرخەکەی. ئەمانیش هاتوون نرخەکەیان بەچی شکاندووەتەوە؟ لیژنەی فتوا حەیاتەکەی خۆمان هاتووە بە گەنم شکانوێتیەوە. حەدیثەکەش یعنی ئەبێ لە چی بێ؟ ئەبێ لە قوتی شارەکە بێت. تخوا قوتی ئەم شارە گەنمە، تخوا کامتان گەنمە خۆن؟ ها؟ قوتی ئەم شارە ئەغلەب چییە؟ برنجە کاک. لەم شارەیە زۆرتر گەنمە فرۆشرێ یا برنج؟ کامیان؟ برنجە فرۆشرێ. ئەوە قوتی ئەغلەبی بەلەدەکەی تر زۆرترین فرۆشی لەسەرە، کەواتە بە برنج بێ، بە برنج بیان شکانایەتەوە باشترە بوو. کە بە برنجەکە وابزانم زیاترەکە نەک 3000. جا جمهوری زانایان لەسەرەوەن ئیلا بێ بە خواردن بێ، بەس ئەبو حەنیفە فەرمێ بە نرخەکەی ئەتوانی. وە جمهوری زانایان کۆکن لەسەرەوەی کە ئەگەر بێت و یەکێ بە پارە دەریکا پێی ناڵێ قبوڵ نەبووە، پێی ناڵێ قبوڵ نەبووە، بەڵام مخالفەی سوننەتی پێغەمبەری خوای کردووە عەلەیهی سەلات وەسەلام. چونکە نە شافعی نە مالیک و نە ئەحمەد نەیان وتووە ئەوەی کە ثەمەنەکەی دەرەکا سەرفیترەکەی قبوڵ نییە. نا قبوڵە، بەڵام مخالفەی سوننەتی کردووە، عیبادەتەکەی نوقسانی تیایە، ئەبێ چاکی بکاتەوە، بچێ بە خواردنەکە دەریکا باشترە. ئەی کەی ئەدرێ؟ هاتوون ئەڵێن لە دوای پانزەی ڕەمەزانەوە ئەدرێ. کێ وا ئەڵێ؟ ئەمە لیژنەی فتوا. غەڵەتە ئەو قسەیە. ئیمامی نەوەوی لە موهەزەبا ئەفەرمێ بە هیچ شێوەیە لە دوای بیستیشەوە نادرێ. ئەفەرمێ ئەم قەولانە هەن بەڵام نابێ ئاوا زوو بدرێ. بۆیە دروست نییە سەرفیترە ئاوا زوو بدرێ. زوو مەیدەن، پێشی مەخەن کاکە. ئیمامی نەوەوی خۆی بۆ خۆی لە موهەزەبا ئەفەرمێ ئەوپەڕی لە دوای 28 ی ڕەمەزانەوە. ئیگنا خۆ ئەوەی کە سەحابە کردوێتی ئاوابوونی خۆری کۆتا ئێوارەی ڕەمەزان بووە، ئاوابوونی خۆری کۆتا ئێوارەی ڕەمەزان و کاتەی تر دروست بۆ دەریکی. کاتەکەی تا کەی ئەمێنێ؟ هەتا پێش نوێژی جەژن، لە دوای نوێژی جەژنەوە ئیترە بێ بە سەدەقە، نابێ بەسەر فیترە، لە گەردن تا ئەمێنێتەوە و ڕۆژەکان بە نوقسانیە ڕوا. چونکە ئەم سەر فیترە کایدەی ڕۆژوەکانت پاکەکاتەوە لە قسەی بەتاڵ و ئەو شتانە، و لە هەمان کاتیشا خواردنە بۆ فەقیر و هەژار.